فراکسیۆنی کۆمەڵ لە 8 پێنجی 2023 بە فەرمی نامەی دەست لە کارکێشانەوەیان داوەتە سەرۆکایەتی پەرلەمان. فراکسیۆنی کۆمەڵ گەورەترین فراکسیۆنی ئۆپۆزیسیۆن بوو، ڕێژەی لە 170 کورسیەکانی پەرلەمانی پێک دەێنا. دەست لە کارکێشانەوەی پەرلەمانتارانی کۆمەڵ دژی بە سەرچوونی وادەی یاسایی تەمەنی پەرلەمان و فشارکردنە بۆ ئەنجامدانی هەڵبژاردن. پرۆژەکانی فراکسیۆنی کۆمەڵ لە خولی پێنجەم فراکسیۆنی کۆمەڵ دەیان پرۆژە و پێشنیازە یاسای گرنگی ئاراستەی سەرۆکایەتی پەرلەمان کردووە، بەڵام نەخراونەتە بەرنامەی کار. لەوانە دامەزراندنی دەرچوان و سێیەکەمەکانی زانکۆ و پەیمانگاکان، مامۆستایانی وانەبێژ، گرێبەستەکان، خۆبەخشانی کەرتی تەندروستی و دەرچوانی زانستە ئیسلامیەکان. هەروەها چەندین پێشنیازە یاسای گرنگی پێشکەش کردووە، لەوانە گێڕانەوەی پاشەکەوتی موچە، بەرکارکردنی یاسای خانەنشینی عێراق، هەمواری یاسایی دەسەڵاتی دادوەری و یاسایی وەبەرهێنان، پێدانی دەرماڵە بە قوتابیان، پێشنیازە یاسایی ماف و ئیمتیازاتی پێشمەرگە و شەهیدان و خاوەن پێداویستیە تایبەتەکان، پێشنیازە یاسای سوودمەندبوونی هەژاران لە داهاتی گشتی، گێڕانەوەی هاوکاری چاودێری کۆمەڵایەتی و چەندین پێشنیازە یاسای دیکە. پرساندن بۆ سەرۆکی حکوومەت و جێگرەکەی و وەزیری دارایی ئەسەر پێشنیازی فراکسیۆنی کۆمەڵ و با هاوکاری پەرلەمانتارانی ئۆپۆزیسیۆن و ناڕازی بۆ یەکەمین جار لە مێژووی پەرلەمانی کوردستاندا سەرۆکی حکوومەت و جێگرەکەی و وەزیری دارایی لەسەر خواردن و لێبڕینی موچە لێپرسینەوەیان لەگەڵدا کرا. کاتێک لە مانگی دەی ساڵی 2020 پرساندنەکە ئەنجام درا، بەرپرسانی کابینەی نۆیەم زۆر قەڵز بوون، چونکە خۆیان لە سەروی یاساوە دەبینن. لەو کاتەشدا سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ ڕایگەیاند وەڵامەکانی سەرۆکی حکوومەت بۆ بڕینی موچە باوەڕپێکراو نین و داوا دەکەین کابینەکە متمانەی لێوەربگیرێتەوە. سندنەوەی پارێزبەندی لە سۆران عومەر. پەرلەمانتارانی کۆمەڵ لە ئاشکراکردنی گەندەڵی و بەدواداچوون و داکۆکیکردن لە خەڵک پێشەنگ بوون و باجیان داوە. لەو چوارچەوێشدا بۆ یەکەمین جار لە مێژووی پەرلەمانی کوردستان پەرلەمانتارێکی کۆمەڵ لەسەر ئاشکراکردنی گەندەڵی پارێزبەندی لەسەر هەڵگیرە. سۆران عومەر کاتێک گەندامی پەرلەمانی کوردستان بوو لە مانگی ئایاری ساڵی 2020 لەسەر ئاشکراکردنی کۆمپانیاکانی سەرۆکی حکوومەت لەلایەن فراکسیۆنی پارتی و پێگاتەکان پارێزبەندی لەسەر هەڵگیرە. داکۆکی فراکسیۆنی کۆمەڵ لە ئاین و پاراستنی خێزان. فراکسیۆنی کۆمەڵ لە خولی پێنجەمی پەرلەمانی کوردستان وەک ئەرکی سەرشانی خۆی داکۆکی سەرسەختانەی لە ئاین و پیرۆزیەکانی خەڵک و پاراستنی خێزان کردووە. فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمان دژی هەوڵی لابردنی پەروەردەی ئیسلامی لە پرۆگرامەکانی خوێندن وەستایەوە. کاتێک لە کۆتایی ساڵی 2020 سەرۆکی فەڕەنسا ئێڕێزی بە پیرۆزیەکانی ئیسلام کرد، فراکسیۆنی کۆمەڵ لەگەڵ ژمارەیەک پەرلەمانتاری دیکە یاداشتێکی ناڕزایەتیان گەیاندە کۆنسوڵخانەی فەڕەنسا. هەروەها لە مانگی نۆی ساڵی 2022 دوای دژایەتی فراکسیۆنی کۆمەڵ و لایەنە ئیسلامیەکان پارتی و یەکێتی لەژێر فشاردا وازیان لە هەمواری یاسای بەرەنگاربوونەوەی تونند و تیژی خێزان و ئافرەت هێنا. هەمواری یاسای تونند و تیژی خێزانی بەڕگەی مەترسیداری وەک جێندەر و لێک ترازانی خێزانی تێدا بوو. کەیسی بادینان و بەدواداچوون بۆ ڕەوشی زیندانیەکان، فراکسیۆنی کۆمەڵ دژی دەستگیرکردن و زیندانی چالاگوانانی بادینان وەستایەوە و هەوڵی ئازادکردنی دان. ئەمە جگە لەوەی بەردەوام بەدواداچوونی بۆ کەیسی ئەو هاوڵاتیانە کردووە کە بە ناوی تیرۆر لەلایەن هێزە ئەمنیەکانی پارتی و یەکێتی بە ناحەق دەستگیر کراون.